بەشی زۆری ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە دەبێت کۆنترۆڵی ئاستی شەکری نێو خوێنیان بکەن، ئەمەش بە لێدانی دەرزی ئەنسۆلین کە ئاستی شەکرەکەیان کەمدەکاتەوە. هەر بۆیە هەندێک لەو نەخۆشانە تەندروستی خۆیان دەخەنە مەترسییەوە بۆ ئەوەی نەخۆشیەکانیان بشارنەوە. بۆ نموونە ئەگەر ئەو کەسانە بچنە دەرەوە بۆ نان خواردن دەبێت دەرمانەکانیان لەگەڵ خۆیاندا بەرن، ئەو نەخۆشانە کاتێک دەرمانەکانیان لەبەر چاوی خەڵکاندا دەخۆن ئەوان هەست بە شەرم دەکەن، هەر بۆیە ئەو ژەمە دەرمانانەیان ناخۆن، ئەمەش مانای ئەوەیە کە ئاستی شەکرەی نێو خوێنیان زۆر بەرز دەبێتەوە، هەرچەندە کاریگەری بەرزی ئاستی شەکری خوێن بۆ ماوەیەکی کورتخایەن کێشەی زۆر لێناکەوێتەوە، بەڵام کاریگەری درێژخایەنی بەرزی گلوکۆز لە خوێندا دەرەنجامی زۆر خراپی بۆ نەخۆشەکە دەبێت. ئاکامە خراپەکانی وەک جەڵتەی دڵ و مێشک و کوێربوون و تەنانەت بڕینەوەی پێیەکان، هاوکات نزمبوونەوەی زۆر ئاستی شەکر لە خوێندا دەبێتە مایەی لێدانی خێرای دڵ و لێڵی بینین، لەهۆشچوون و تەنانەت مردنیش ئەگەر ئاستی ئەو نزمییە بەرز نەکرێتەوە. 20 ساڵ لەمەوبەر هاوەرد کۆکس لە تەمەنی 45 ساڵیدا نەخۆشی شەکرەی جۆری دووهەم تێیدا دەرکەوت و لە دە ساڵی رابردوودا دەرزی ئەنسۆلینی لە خۆی داوە و دەشڵێت هەندێ جار بەرزی ئاستی شەکر لە خوێندا لە نزمی لە رادەبەدەر باشترە. I don't put too much insulin into me. بەر لەوەی یاری گۆڵف بکەم من دەرزی ئەنسۆلین بە ڕێژەیەکی زۆر لە خۆم نادەم، لەبەرئەوەی لەو کاتەی یاری دەکەم لەناکاودا بەرزی ئاستی ئەو ئەنسۆلینە کاریگەری خراپ دەکاتە سەر مێشکم، جا ئەگەر ئاستی شەکرەکەم کەمێک بەرزتر بێت باشترە بۆ ئەوەی بتوانم یاریەکە تەواو بکەم. هەرچەندە هەموو ئەوانەی نەخۆشی شەکرەی جۆری دوویان هەیە قەڵەو نین، بەڵام زۆریان قەڵەون. ماکس پێمبرتن دەڵێت ئەم نەخۆشانە لە کاتی بۆنە و پشۆکاندا کە کاتێکی هەستیارن، پەیامی دژبەیەک لە میدیاکانەوە دەبینن و دەبیستن. لە کاتی بۆنەکاندا ئەو خواردنانە دەخورێن کە کالۆریان بەرزە، هەروەها خواردنی ناتەندروست، وابزانم مافی خۆمانە لەو کاتانەدا ئەو خواردنانە بخۆین. لە هەمان کاتدا ژماریکی ئێجگار زۆر لە وێنەی خەڵکان پیشان دەدرێت کە لەشێکی ئەوپەڕی جوان و باریکیان هەیە، ئەمەش لە ڕاستیدا خەڵکان چەواشە دەکات. ماکس دەشڵێت، دەرئەنجام نابێت لە مەترسییەکانی کۆنترۆڵ نەکردنی ڕێژەی شەکری نێو خوێن بێ ئاگا بین.